دیمەنی شانۆیی دوا ڕۆژەکانی بابلۆیە دوای 25 ڕۆژ لە نمایش و پێشوازی گەرمی بینەران بە بڕیاری وەزارەتی ڕۆشنبیری نمایشکردنی شانۆییەکە لە هۆڵی ڕۆشنبیری سلێمانی ڕاگیرە. ستافی بەرهەمێنانی شانۆییەکە نیگەرانن لە بڕیارەکە، دەڵێن ئێمە بینەرمان لەگەڵ شانۆ ئاوێزان کردەوە، بەڵام بە بڕیارەکە بینەران بێئومێد کرانەوە. لە ڕووی ئیداریەوە گرفتی ئێمە لەگەڵ وەزیری ڕۆشنبیری و بەڕێوەبەری گشتی ڕۆشنبیری سلێمانیەکە دەسەڵاتی خۆیان بەکارنێنن. کۆمەڵێک پاساوی نالۆجیشیان هەیە کە ئێمە بە هەزار ڕێگە بۆمان چارەسەر کردوون، بەڵام ئەوان هەرایانە ژێربارکە ئەو بڕیا کە پۆستشنی خۆیانی پێگەکەی خۆیان بەکاربێن، دەسەڵاتەکەی خۆیان بەکاربێن. زیاتر لە 14,000 کەس لەو ماوەیەدا بینەری شانۆییەکە بوون. کۆمپانیای بەرهەمێنانی شانۆییەکە دەڵێت کارەکەمان گەشتووە قازانج کە وەستاندیان. من وەکو پرۆسەرێک بەرپرسمەوە کە دوێنێ لەگەڵ بە ڕێبەری شانۆ قسەم کردووە دەیان ئۆفەرن خستۆتە بەردەستی بەس بۆی ئەم ئیشە ڕانەگرێ. ئەڵێ بە من ئەڵێ وەزیر دەرم ئەکاتن ئەگەر ئەم ئیشە ڕانەگرم. ێ بۆ نزیکەی 65 میلیۆن لەم ئیشایە سەرف کراوە بە کامل پرۆسەکەەوە، بەڵام نزیکەی 13 میلیۆنی تا قازانجا 78 میلیۆن تا 80 میلیۆن داهاتەکەی هەبوو تا ئێستا. بەڕێوەبەری شانۆیی سلێمانی پێی گوتم ڕاگرتنی نمایشی دوا ڕۆژەکانی بابلۆ یاسایی بووە، کاتی نمایشیشیان تاو بووە. چەند جار داوای درێژکردنەوەی ئەو ماوەیان کرد. ئەخی جار کە ئێمە ڕێککەوتین لەگەڵیانان بۆ دەی سێ بوو، دەی سێ دوامۆڵەت بێ، بەڵام لەبەر هەندێک ئەتیباراتی تر تا 23 وەستای دوێنێ 22 مانگ بووە هەر ئەرزەکان کردووە، بەڵام ناکرێ تۆ پابەندی بەڵێن نامەیەک نەبی، پابەندی عەقدێک نەبی کە لەبینی ئێمە و ئێوایە. ئەم گروپە کارێکی شانۆییان هەیە بۆ 27 ئادار کە 11 خانمی خاوەن پێداویستی تایبەت دوو مانگونیوە سەرقاڵی خۆ ئامادەکردنن. هەر شوێنێکی کە هەبوایە ملائم بووایە بۆ نمایشی ئەو شانۆییەی من قەت نەمێ شوانە شەکە ڕابگرێ. لە مانگی 12 من قام حیجز کردووە، ئەبوو لە 15 سێوە من بچوومایەتە قاعە. 5 ڕۆژیشم لەبەر خاتری بابیلۆ و لەبەر خاتری شوانکەری مستافەکە یاوە تێ تا 20 مانگ. ئەوەی لەبەردەمی منە بووە 20 بۆ 26 مانگ بۆ خۆم 27 مانگ عەرزمێ ئێوارە خۆ پرۆڤە ناکەم، یانی 6 ڕۆژم بەدەستوم، ئێستاش 3 ڕۆژم لێ ڕۆشتوو، یانی 3 ڕۆژم بەدەستوماوە. نووسینگەی جێگری سەرۆکی حکومەت سەرزارەکی بەڵێنی بەستاوی دوا ڕۆژەکانی بابلۆ داوە کە هۆڵێکی دیکەیان لە سلێمانی بۆ تەرخەم بکات بۆ نمایش، بەڵام ئەوان دەیانەوێت وەزارەتی ڕۆشنبیری بە نووسراوێکی فەرمی هۆڵێکیان پێ بدات. هەرچەند بڕیار بوو دوا ڕۆژەکانی بابلۆ دوای سلێمانی لە هەولێر و دۆهۆک و کەرکووک و دواتریش لە ئەڵمانیا نمایش بکرێت، بەڵام ئێستا بە جۆرێک گۆستێنراوە کە نازانێت لە سلێمانیش کی دەست پێ دەکاتەوە. هەرڤان ڕەفعەت، ڕووداو سلێمانی.